کۆمەڵی براهما کۆماریز لە هەندستان ئەو پەیڕەوکارە ئاینیانن کە بە هۆشیارێکی تەواوەوە مامەڵە لەگەڵ ژینگەدا دەکەن و دەیانەوێت خۆر بکەنە سەرچاوەی وزە و سەرچاوەیەکیش بۆ فەرامکردنی خۆراک بۆ خۆیان. کۆمەڵی براهما کۆماریس لە ناوچەی ڕاجستان پرۆژەیەکیان دروست کردووە کە بریتیە لە 1970 ئاوێنە کە هەریەکەیان 60 مەتر دووجا دەبێت و لە ڕێگەی تیشکی خۆرەوە وزە و کارەبا بەرهەمدێنن. قەبارەی پرۆژەکە 1 مێگاوات کارەبایە و بڕی 5 ملیۆن یۆرۆی بۆ تەرخان کراوە و پرۆژەکەش لە ڕێگەی حکوومەتی ئەڵمانی و حکوومەتی هیندستانەوە پشتگیری دارایی دەکرێت. کۆمەڵی براهما کۆماریس خاوەنی دێرێکی تایبەت بە خۆیان و ڕۆژانە لە ڕێگەی ئەم پرۆژەوە 16 کاتژمێر کارەبا بەرهەمدێنن. ئەوە سەرباری ئەوەی بۆ لێنانی ژەمەخۆراکی نزیکەی 30,000 کەس لە پەیڕەوکارانی ئاینەکەیان کە سەردانی دێرەکە دەکەن سود لە کارەبای بەرهەمهاتوو لە تیشکی خۆر وەردەگرن و بەهۆی پرۆژەکەشەوە ساڵانە 6500 تۆن دووەمۆکسیدی کاربۆن لە هەوادا کەم دەبێتەوە. بۆ ئەوی تێچووی پرۆژەکە کەم بێت، پەیڕەوکارانی ئەم ئاینە خۆیان زۆرێک لە کارەکان ئەنجام دەدەن و لە ئێستاشدا حکوومەتی هیندستان هەوڵەکانی چڕ کردوەتەوە بۆ ئەوەی بەشی زۆری کارەبای نیشتمانی بگۆڕێت بۆ وزەی خۆر. هاوکات پرۆژەی VP کە دەکەوێتە ویلایەتی جوجاراتەوە پرۆژەیەکی دیکەی بەرەمێنانی وزێ لە ڕێگەی تیشکی خۆرەوە و یەکێکە لە پرۆژە گەورەکانی هیندستان و توانای بەرەمێنانی 600 مێگاوات کارەبایە. ئەم پرۆژەیە لە دوای پرۆژەی گوڵمت لە وڵاتی چین بە دووەم پرۆژەی بەرەمێنانی وزەی کارەبا دێت لە ڕێگەی تیشکی خۆرەوە. پرۆژەکە بڕی 2,300,000,000 دۆلاری بۆ تەرخان کراوە و لە ئێستادا لە ساڵشەشی کارەبای ویلایەتی جوجارات بەرهەم دێنێ و وابڕیارە تا 4 ساڵی دیکەش ئەو ڕێژەیە بگاتە لە ساڵ 15. پرۆژەکە بە هەماهەنگی لە نێوان 21 کۆمپانیادا بەڕێوە دەچێت و ئامانجدەی هاندانی هاونیشتمانیانی ئەم ویلایەتەیە بۆ ئەوەی پشت بە سەرچاوەی وزەی خۆر ببەستن.